ئەمیری کۆمەڵی ئیسلامی بەیاوەری شاندێکی سەرکردایەتی قەزای ڕەوەندزی بەسەر کردەوە. مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان بەیاوەری شاندێکی سەرکردایەتی گەیشتە قەزای ڕەوەندز. سەرەتا لەلایەن سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمان و بەرپرس و کارگێڕانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە سپیلک پێشوازی کران. ئەمڕۆ بەڕێز جەنەبی مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی بەسەردانێک لەگەڵ شاندی یاوەری گەیشتن بە سنووری مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی. ئێمە وەکو مەڵبەند خۆشحاڵین بەم سەردانە کە ئەم سەردانی مامەسا پێکاتە بوو لە بەسەرکردنەوە سەردانی قایمقامی ڕەواندز و ناحی وەرتێ کە ئەم جۆرە سەدانانە بۆ ئەم شوێنانە ماناو واتای خۆی هەیە و زۆر سوپاسی ئەم خەڵکی ئەم دەڤارەکەین کە زۆر بە خۆشحاڵیەوە بە خزمەتەوە پێشوازیان کرد لە جەنابی مامۆستا وەفدی یاوەری. سەدانەکەوە چەندین سەردانی کۆمەڵایەتی گرنگی لەخۆی گرتە بوو لە کەسایەتیە ناودارەکان و دیارەکانی منتیقەی دۆڵی وەرتە و خانەقا و ڕەواندز. دواتر مامۆستا عەلی باپیر و شاندی یاوەری بە هاوڕێیەتی بەرپرس و کارگێڕانی مەڵبەندی سۆران و ئەنجومەنی ڕەواندزی کۆمەڵی ئیسلامی سەردانی قایمقامیەتی قەزای ڕەواندزیان کرد. لەوێ لەلایەن کوێستان ئەحمەد قایمقامی قەزای ڕەواندز و بەرپرسە ئیداریەکانی قەزاکە پێشوازی کران و خۆشحاڵیان بەو سەردانەی دەربڕی. هەر لە درێژەی سەردانەکەی بۆ دەڤەری ڕەواندز، ئەمیری کۆمەڵی ئیسلامی و شاندی یاوەری ناحیەی وەرتیان بەسەر کردەوە و لەلایەن بەڕێوەبەری ناحیەوە پێشوازی کران. بەڕێوەبەری ناحیەی وەرتێ ئەم سەردانەی مامۆستا عەلی باپیری بە گرنگ بۆ ناوچەکە وەسف کرد. ئەمڕۆ کواگەدارن بەڕێز مامۆستا عەلی باپیر ئەمڕۆ سەردانی قایمقامیەتی قەزای ڕەواندزی کرد و ئێمەز لەلای خۆمانەوە پێشوازیمان لێ کرد و بەخێرهاتنێکی گەرممان لێ کرد. دیارە بەڕێزیان قایمقامیەتی بەسەر کردەوە و ئێمەز لێ ڕاستپاس و هیوای سەرکەوتنی بۆ دەخوازن. حتمان جێی دڵخۆشی بوو سەردانی مامۆستا عەلی باپیر و هیوای سەلامەتی بۆ دەخوازن. ئەمڕۆ دیارە لە میانەی سەردانەکەی مامۆستا عەلی باپیر کە سەردانی ناحیەی وەرتێ کرد، ئێمەش بە خۆشحاڵیەوە پێشوازیمان لێ کردو وەکو دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە پێشوازی جەنابیاندا بوون و ئێمە بە باشە زانین کەوا ئەم سەردانانە بەردەوام بن نەک لەسەر ئاستی ئەوەی لەسەر ئاستی بەرز و ئەوانە کەوا ببێتە مای خۆشحاڵی و هەروە مای ئاشبنەوەی گشت لایەنەکانی سیاسی و هەروەها بەرەو یەکریزی و تەبایی و هەروەها ڕێخستنەوەی نێوماڵی کرد. و هەر لە درێژەی بەسەرکردنەوەی دەڤەرەکە مامۆستا عەلی باپیر و وەفدی هاوڕێی سەردانی دۆڵی خانەقان کرد و ژمارەیەک مامۆستای ئاینی و ڕیشسپی و پیاوماقوڵی بەسەر کردەوە. لە یەکەم وێستگەی سەردانەکەی لە دۆڵی خانەقا مامۆستا عەلی باپیر سەردانی ماڵی مامۆستا مەلا عەبدوڵا پێشنوێژ و وتارخوێنی مزگەوتی خانەقای کرد. دواتر هەر لە خانەقا سەردانی ماڵی مام عەبدوڵا حاجی ڕەحمان کەسایەتی ناوچەکەی کرد با مەبەستی هەواڵپرسین و بەسەرکردنەوە. دواتر لە ناحیەی وەرتێ سەردانی ماڵی هەر یەک لە مام حاجی شێخە و باشداری پرسەی کۆچکرد و حاجی مستەفای کرد. دواتر سەردانی ماڵی هەر یەک لە حاجی محەممەد و کاک محەممەد خدر و مامۆستا مەلا عەبدوڵای کرد لە ناحیەی وەرتێ. لەم بەسەرکردنەوانەدا مامۆستا عەلی باپیر لە نزیکەوە هەواڵی ئەو کەسایەتیانەی پرسی و بارودۆخ و ڕەوشی ناوچەکەی لەگەڵ تاوتوێ کردن. جێگەی ئاماژەیە لە یەکەم وێستگەی سەردانەکەی بۆ ناوچەکە مامۆستا عەلی باپیر لە گوندی کەڵەشین بەشداری لە پرسەی کۆچکرد و عومەر ئاغای سورچی سەرۆکی عەشیرەتی سورچی و سەرۆکی پارتی پارێزگارانی دێموکراتی کوردستانی کرد. لەوێش لەلایەن بنەماڵەی کۆچکرد و بە گەرمی پێشوازی کران. هەروەک سوپاسی هاوخەمی مامۆستا و کۆمەڵی ئیسلامیان کرد بۆ بەشداریان لە پرسەی عومەر ئاغای سورچی. ئازاد ئۆمەراوی